سەعات دە بۆ هەشت هاتووم لەبەری زوو بەرم کەوێ ئیتر بە بەعزیشی ڕۆتینات و ئەو خەڵکە مەشغوڵەکەن یانی مەعقولە 2022 بێ و تۆ نەزانی بۆ لای چ دکتۆری ئەچی یانی ئەمە هەموو کەس دەبێ خۆی بزانێ و قابیلم چم بۆ لای دکتۆری قوڕگ و لوت و گوێ من ئەژنۆم ئێشێ ئیتر ئەمەی بۆ چیە بچی ئیحالەیە بێنی بڕۆ ئیحالەی بێنە ئەوە ئیسە چارەک بۆ دەیە ئیسە ڕەقەم دوانزە ئەوە ڕەقەم دوانزە یعنی بە تەئکید تا دەونیش سەرم نا ئەگەر ئیشاعیشم بۆ بنووسێ ئەوەی تر تاقەکە یەک تاقە بێ لە خەستخانە بێ. لەسەر ئیسا ئێمە بەیانی تێین بۆ ئێرە دوو جار ناومانە نووسن و دوو جار ناومانە خوێنەوە بەیانی کە یەک جار کە ناومان نووسن سەرەمان بۆ دانێن بۆ ناونووسین دوایەوە هەمتر ناومان نووسن و دوو جار بانگمانەکەن و بۆ لای دکتۆر ئەبێ بچین بۆ لای ئەو دکتۆرەی کە تۆ پسپۆڕی لەو دکتۆرە ئایا دکتۆری هەناویە ئایا شکاویە هەرچی هەیە ئێمە دوای ئەچین بۆ لای ئەو دکتۆرە ئیتر لەوێش خوایە ئایا کەی سەرەمان بێت نەوەڵی ناڕازیم نەوەڵا بەیانی من سەعات هەشت هاتم ئەوە سەعات چەنە هێشتا ئایسا چوون بەلای دکتۆری هەنا ئەویش دکتۆری هەناوی چۆڵ بوو ئەوسا سەرم بەرکەوتی. ئامێری موگناتیسی سەنتەری تیشک کە بەداخەوە نزیکەی پێنج مانگ و پێنج ڕۆژ لەکار کەوتووە، بەڵام لەبەر نەبوونی بودجە لە وەزارەتی داراییەوە و تەرخانکراو نەمانتوانێت چاکی بکەینەوە کە بووەتە ئاستەنگ و کێشەیەکی زۆر قورس بۆ هەموو دانیشتوانی پارێزگای هەڵەبجە کە لەوانەیە هەموویان یانی ساتێک لە ساتەکانی ڕۆژ پێویستیان بەوە بێ لەوەی کە تووشی سەرێشەیەکی قورس بن یاخود پێش ئێشەیەک بۆی نەچنە سلێمانی ئێمە داوامان کردووە چاک بکرێتەوە بەڵام کۆمپانیاکە لەبەر نەبوونی ئەوەی کە تەرخانکراوی بۆ دابین نەکراوە و هیچ پارەیەکی پێ نەدراوە نایەتە پێشەوە ئەمە کێشەیەکی زۆر هەنووکەیی و گرنگە پێویستەکە لایەنەکان بێنە سەر خەت بۆ ئەوەی کارەساتێک ڕوو نەدات لەو ڕێگەی کە خەڵک بەرەو سلێمانی ئەڕوات لەو ببێتە هۆی ئەوەی کە هەم شتێک بێ بۆ عەیبەیەک بێ بۆ سەرشانی ئێمە و هەم بۆ سەروی خۆشمان. سەبارەت بە دەرمان بەڵێ لەبەرئەوەی ئەو کۆمپانیایانە شایستەی دارایی خۆیان وەرناگرن لە بانک سیولە نییە نەختینەیان پێ نەدرێ ئەوانیش ئامادە نین وەک پێشووتریش وتومانە پارەی خۆیان بخەنە ناو تونێلێکەوە کە نەزانن ئەو سەری چیە. ئەتوانم بڵێم بەڕێز هەر لە سکرتێری ئەنجومەنی وەزیرانەوە تا هەمووی هاتوونەتە سەر خەت بەڵام من تێناگەم لەسەڕی ئەوەی ئەم ئەم ئامێرە ئەوەندە گران نییە ئەوەندە قورس نییە یانی بۆ کۆمپانیاکە بانگ ناکەن لەبەر خاتری خوێنی شەهیدان، لەبەر خاتری ئەو هەموو نەخۆشەی کە لە سلێم لە هەڵەبجەوە پێویستێتی بچێتە سلێمانی با exception ێک بۆ ئەم هەڵەبجە بکەن چونکە تەنها هەڵەبجەیە مەسەلەن ئامێرێکی وا لە دەرەوە نییە دەرچەیەک نییە بۆ کەسی نەخۆش کە بتوانێت ئەو نەشت ئەو ئەو پشکنینە بکات بۆیە پێویست دەکات هاوشان لەگەڵ ئەوە من لە ڕێگەی جەنابتانەوە داواکەم کە ئەو کرێکارانەی کە ئەوانیش نزیکەی پێنج مانگە مووچەیان وەرنەگرتووە لەبەرئەوەی کە تەنفیز مباشر هاتووەتەوە بەڕێوبەرایەتی کۆمپانیای پێشووتر گرێبەستەکەی هەڵوەشاندۆتەوە تەنفیز مباشرەکە پێویستەکە ئێستا خۆمان ئەنجامی بدەین بەڵام لەبەرئەوەی فەرمانی داراییمان نییە لەوێش بووەتە ئاستەنگ ئەو خەڵکە پێنج مانگە بە دەرامەتێکی زۆر بەسیتەوە چاوەڕێی مووچەیەکی کەمە بۆی فەراهەم ناکەین. شانزە دەفتەر و شتێک دۆلاری ئەوێت کە ئەمە کۆمپانیاکە ئێمە پەیوەندیشمان پێوە کردووە تکامان لێ کردووە وتوێتی ئەتوانم تا یەک لەسەر چواریش بۆم دابین بکەن بێم ئیشەکەم بکەم بۆ ئەوەی بتوانین زوو بە زوو ئەو ئامێرە بخەینە ئیش هەموو ڕێگەکانمان گرتووەتە بەر بەڵام بەداخەوەم یانی ئەم کارە زۆر زۆر گیر بووە و سەبەبی ڕەئیسیشی وەزارەتی داراییە بەداخەوەم.